باسی گەڕانەوەت کردبوو بەغا دوای ئەوەی کە ساڵی ڕابردوو ئێوە ڕێککەوتنیەکان هەبوو یەک دەقە ساڵی ڕابردوو ڕێککەوتنیەکان هەبوو بەوەی ئێوە نەوت دەن و ئەوان پارە بدەن. بەڵام ئەوە نەچوە سەرگرێنتی چی ئەم جارە ئەوە دووبارە نابێتەوە گەر ڕێککەوتنێکی هاوشێوە. ئێمە خۆمە بەس ئەوە نییە کە دەچینە بەغدا دەبێت بگەڕێینەوە بۆ ساڵێک لەمەوبەر چکراوە. ئێمە لە قۆناغێکی تەواو نوێداین وەکو خۆمان وەکو هەرێمی کوردستان ئەوەی کە ئێمە زۆر پێشتریش گوتومانە و ئێستاش دەیڵێن و لە مستەقبەلیش دەیڵێن. ئەگەر ئێمە نەوت هەرچەند زیاتریش بفرۆشین، ئێمە هەرچەند ژێرخانەکەشمان ڕێکوپێک بێ، ئەولەویەتی ئێمە ئەوە دەبێت کە ئێمە حلێک بدۆزینەوە لەگەڵ بەغدا. ئەمە ئەولەویەتی ئێمە. بەبەرەوە ئەوەش دەمینێتەوە وەکو ئەولەویەت بە نسبەت ئێمە. اینجا مەسەلە ئەوە نییە زێمە سیاسەتمان فەشەلی هێنەوە لەبەر ئەوە ڕوو لە بەغدا دەکەین. ئەبەت وانە. لەو کاتەوە و ئێستا و لە مستەقبەلیش ئێمە پێمان وایە دەبێت ئێمە حلێک بدۆزینەوە لەگەڵ بەغدەوە، هەر بۆ ئەوەش دەچینە بەغدا بزانین ئایا دەتوانین بگەینە حلێک کە جێی ڕەزامەندی ئەوان بێ و جێی ڕەزامەندی ئێمەش. ئێمە دیدار و گفتوگۆ بەڵێ دیدار و گفتوگۆ دەبێت. لێرەش سبەینێ دیدارێک لە میریش هەیە، سبەینی هەر لەسەر ئەو بابەتە و لە ئایندەشدا ئێمە دەست بە گفتوگۆ دەکەین لەگەڵ لایەنەکان طبعا کردوومانە و دەست هەر بەردەوامیش دەبین. و پێشمان وایە ئەمانە دەبێت ئەم کێشانە دەبێت ئەنێ وەکو لە ناو ماڵی خۆمان و حل ببێتن لە چوارچێوەی هەموو ئەو مەسلحەتەی کە لە هەرێمی کوردستاندا هەیە.